بێگومان ئەزانین کە لەسەر پێویستی یۆگا بۆ مرۆڤی ئەم سەردەمە زۆر باس کراوە. ڕەوەند زۆر گرنگی دراوە بە یۆگا لەبەرەوەی کە مرۆڤی ئەم سەردەمە بەتایبەت زۆر زۆر هیلاکە، زیهنی، فکری، بابڵین دەرونی. و بۆ ئەوەی کە مرۆڤ لە ئەم سترێسانە دوور بخرێتەوە، ئەوترێت کە یۆگا زۆر زۆر بەسوودە. بەڵام لەوانەیە لەسەر گرنگی پێدان بە یۆگا بۆ منداڵ بەو ڕادەیە زانیاریمان پێشکەش نەکرابێت یان نەمان بیست بێت لەسەری. ئێمە لە تەوەری ئەم بەشەمان ئەمانەوێت قسە بکەین لەسەر گرنگی یۆگا بۆ منداڵ، چۆن تۆ بتوانیت منداڵەکەت لەگەڵ یۆگایە ئاشنای بکەیت، و ئەگەر توانیت ئەم ئاشنایەتیە دروست بکەیت، چه سوودێک بە منداڵەکەت ئەگەیەنێت. بگومان دنیای منداڵ لەگەڵ گەورەکان، کێشەکانیان لەگەڵ ئێمەیە زۆر جیاوازی هەیە. ئایا ئەکرێت ئەوەی کە سوودی یۆگایە بۆ کەسێکی گەورە ساڵ و گۆڕانکاریەکان هەر هەمان سوودی هەبێت، یان لەوانەیە سوودەکان بۆ ئەوان جیاوازتر بێت؟ بۆی کە لەسەر ئەم بابەتە بدوین بە میوانداریەتی بەڕێز مامۆستا مەحموود شێرزاد، ڕاهێنەری یۆگا، لەسەر تەوەرەکە زیاتر گفتوگۆ بکەین. مامۆستا مەحموود، سڵاوت لێ بێت. زۆر زۆر بەخێر بێت. بێگومان لەسەر یۆگا هەر لەگەڵ بەڕێزت و هەروەها مامۆستاکانی تری یۆگا زۆرمان تەوەر پێشکەشی بینەرانمان کردووە. بەڵام وەکو سوودی یۆگا بۆ منداڵ، مامۆستا، سوودەکانی چییە؟ یۆگا بۆ منداڵ چەند گرینگە؟ ئەوەندەش بۆ دایک و باوکی منداڵەکە گرینگە. لە ڕاستیدا پێشوێ کە منداڵەکان دەست بکەن بە یۆگاکردن و دایک و باوکەکە بین لەوە بکاتەوە کە منداڵەکە یۆگا بکات، لە پێشدا دەبێ خۆیان یۆگا بکەن. کاتە نمونەیە بێ لە بەرچاو منداڵەکە؟ نەکەر نمونەیەک بێ، چونکە دایک و باوک هەتا یۆگا نەکەن، واتە هەتا خۆیان ئارام نەکەنەوە، ناشتوانن بە دروستی لەگەڵ منداڵەکە هەڵسکەوت بکەن. و هەتا یۆگا نەکەن، هەتا تا تۆزێ هۆشیان نەکرێتەوە، هەتا دەرک و تێگەیشتنیان تۆزێ نەکرێتەوە، بەڕاستی بە دەقیقی بە وردی نازانن چ شتێک بۆ ئەو منداڵە بەسوودە و چ شتێک بۆ ئەو منداڵە زەرەری هەیە. لەبەرەوە دایک و باوکەکان پێش منداڵەکان دەبێت دایک و باوکەکان یۆگا بکەن، ئەوان یۆگا بکەن. دوای کە ئەوان یۆگایان کرد، نیوەی کێشەکە هەل بۆ، ینی وەگەوەی کە منداڵەکە خۆی سا پەنجا یۆگای زێبەزێ کردێ، وەختێک دایک و باوک یۆگا دەکە، وەگەوەی وایە منداڵەکە سا پەنجای یۆگای زێبەجێ کردێ بە کردداری لە ژیانی خۆیدا. یۆگا بۆ منداڵان بارحاڵ گرینجەکەی لە چیدایە؟ یەکەمەوەی کە ئەو خاڵی کە زۆر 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 گرینگە، منداڵان هەموو کەس دەزانێ لە ڕووی جەستەیەوە ڕەنگە پێویستیان بە یۆگانە بێت، چونکە تازە منداڵێ تازە منداڵ و جەستیان لە گەشە کردن داوانە. بەڵام لەگەڵەوەشدا لە تەمەنی چوار ساڵەوە کە پێکاتەی لەشیان جێگیر دەبێ و دەتوانن لەشی خۆیان کۆنتترۆل بکەن، دەتوانن شکڵی جۆرازۆری پێ دروست بکەن، دەتوانن وەرزشی پێ بکەن. لەو کاتەوە لە تەمەنی چوار ساڵەوە منداڵ لازمە یۆگا بکە، ینی دەتوانێت یۆگا بکەن، نەکەن لازمە. لە تەمەنی چوار ساڵەوە منداڵ کە توانایی بەسەر جەستەی خۆیدا هەیە، دەتوانێت بە کاری بێنێ و کۆنتترۆلی بکە، لە تەمەنی چوار ساڵەوە دەتوانێت یۆگا بکە. یۆگا بۆ منداڵ سوودەکانی زۆر زۆر زیاترن لە سوودی یۆگا بۆ گەورەکان، بۆ چونکە حەوت ساڵی یەکەمی تەمەنی منداڵ زۆر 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 استراتیژی، یعنی حەوت ساڵی یەکەم کۆی حەوت ساڵەکانی تر و قۆناغەکانی تری ژیانی و چۆنیەتی و کوالێتی ژیانی سەرکەوتن و شکستی لە بوارە جوارە جۆرەکانی ژیانیدا دیاری دەکا و حەوت ساڵی یەکەمە. بۆ وایە چونکە منداڵ لە حەوت ساڵی یەکەمدا بە تایبەتی شتێکی نییە بە ناوی خود ئاگا و تا هەست، یعنی لانی لۆژیکی، لانی ئەقڵانیەکەی نییە، یاگەهشی بێ زۆر زۆر لاوازە کە دەورێکی و تۆ نابینە لە ژیانیدا. کەواتە چی هەیە؟ ئەو ناخود ئاگای هەیە، واتە نەستی هەیە، ئەوی بەقوەتە، هەرچی لە دەوروبەری خۆی ڕوودەدا یا پێی دەکوترێ ئەو وەری دەگرێ، وەری دەگرێ و دەبێت بە ناخود ئاگاکەی دەبێت بە نەستی. و ئەو نەستەی هەتا هەتا دەور دەبینێ لە ژیانی ئەو کەسەدا، ینی ئەوەی کە ئێمە لە حەوت ساڵی نا ئاگانە، نا ئاگانە، نا ئاگانە وەرمان گرتەوە، هەتا هەتا لە هەموو قۆناغەکانی ژیانماندا
دور دبینه و رولی هی لسر کوتنی ایما رولی هی لش قصی ایما رولی هی لدل خوشی ایما رولی هی لش صاغی ایما و رولی هی لکوی بوارکانی جانی ایما ده کوتا بناغه کیا بله کوتا او من دالی کلا حوت صالی یکمی تمنی یوگادکا و دوای لحوت صالی دو همی تمنی یوگادکا اما دبی بخوانی نستیچی ناخود آگایچی یا پروگرامیچی زور زور دقیق ورد سالم کلا جاین دزور بکال چی دیر بون مونه چگلوانا اگر من دال یوگا بکا لبرو که یوگا راهنانیگ یا باولم زانستیگ یا نورزشیگ بهر نوکا عزیزان دتوانن لیتی بگن بله یعنی بوار یک نیه که لسر اساسی ململانی کار بکه وکو بوار کنید مثلا بون من استوت نتوانی بو تلویزیون کت روشن کی سری مسابقات یوگا بکی یوگا یک دگل یوگا چی تر ململانی دا به کامیان بی باتو او زور مهم که من دال یوگا دکه یکم شد کفیری دا بیه هوشی لسر پرفیدانی خوی بیه نگ ململانی کردن دگل من دالکی هاو تمنی یا دگل من دالکی هاو هاو پولی یعنی یکم شد که یوگا فیری من دالی دکا او یکا بیر لە ململانی نکاتەوە بیر لەوە نکاتەوە پێش بڕچی تیانە بەڵا پێش بڕچی تیانە بیر لەوە نکاتەوە باشتر بێ لەوەی تر چونکە وەختێک منداڵ بیر لەوە دەکاتەوە یا ئێمە منداڵ وا پەروەردە دەکەین کە لەوانی تر باشتر بێ هەر لە منداڵیەوە نەستی لەسەر ئەساسی ململانی و شەڕ پرۆگرام دەکەین و هەتا ئەو کەسە هەتا سەد ساڵیش تەمەن بکە لە هەموو بوارەکاندا بە عەقڵیەتی ململانی و شەڕ و ئەما چالاکی دەکەن و بەشی زۆری ئینەرژیەکانی وزەکانی تواناکانی بەفیڕۆ دەسێ بەم شێوەیە یعنی ئەو وزەیە کە بۆ ململانە بەکاری دێنێ بۆ پەرەفێدانی خۆی بەکاری دێن لەو حاڵتەدا کەواتە یەکەم شت کە منداڵ بە یۆگا فێری دەبێ ئەوەیە کە ململانە نەکات لەگەڵەوانی تر بە پێچەوانە هۆشی لەسەر خۆی بێ تەرکیزی لەسەر خۆی بێ خۆی پەرەپێ بدا خۆی ڕاهێنان بە زەستەی خۆی بکا و ڕاهێنان بە توانەکانی خۆی بکە دووهەم خاڵ کە یۆگا بۆ منداڵان زۆر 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 گرینگە لە تەمەنی منداڵیەوە فێر دەبێ کە چۆن توانە زێهنیەکانی بەکاربێنێ لە تەمەنی منداڵیەوە فێر دەبێ کە چۆن توانە زێهنیەکانی بەکاربێنێ و فێری کۆکردنەوەی هۆش دەبێ فێر دەبێ لەسەر بابەتە دیاریکراوەکان بە دیاریکراوی بۆ ماوەیەکی دووری درێژ تەرکیز بکە ئەمە زۆر زۆر خاڵەکی گرینگە ئێستێ سیستەمەکانی پەروەردەی ئێستێ لەسەر تاسەری دنیا منداڵ تووشی سترێس دەکەن هەر لە منداڵەوە فشاری بۆ دێنن شت فێر بێ فشاری بۆ دێنن ئەوە لەبەر بکا ئەوە بزانێ ئەوە بخوێنێتەوە ئەوە بنووسێ و تووشی سترێسی دەکەن یعنی هەر لە حەوت ساڵی یەکەم ئێمە ئێستێ ئەوە جنایەتە یعنی من وەخۆم وەکو جنایەت ناوی دێنم جنایەتە بە دژی بە شەریەت ئەسڵەن لە منداڵەوە تۆ لە حەوت ساڵی یەکەم مناڵ وا لێ بکەی سترێس تەجروبە بکە و ناخود ئاگای مناڵەکە پرۆگرام بکەی بە سترێس و سترێس ببێ بە پرۆگرامی نەستی منداڵەکە و چونکە ئەو سترێسە ئیتر تا ئەو کەسە دەمرێ مەگەرەوەی کە یۆگا بکە مدیتیشن بکە و خاوێنی کاتەوە پرۆگرامی نەستی جایشکە بگۆڕێتەنە ئەو سترێسە هەر دەگەڵێتی و هەر گەورە دەبێتەوە هەر فراوان دەبێتەوە و کاریگەریێکی زۆر خراپ لەسەر ژیانی منداڵەکەدا دێنێ کەواتە منداڵەکە لە سەرەتاوە فێر دەبێت کە توانەکانی زێهنی بەکاربێنێ فێر دەبێ ئارام بێ بە ئارامی ئەم توانایانە بەکاربێنێ و بە هیچ شێوەیەک هیچ تەجروبەیەکی لەگەڵ سترێس نابێ واتە سترێس نابێ بەشێک لەو نابێ بە پرۆگرامێک لە زێهنی ئەودا لە ڕاهەندەکانی زێهنی ئەودا بەتایبەت لە ناخود ئاگایدا خاڵێکی تر کە زۆر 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 گرینگە و یۆگا زۆر پێداگری لەسەر دەکا ئەویش ئەوەیە کە مناڵ نابێ لە ژینگەی مناڵ نابێ لە ژینگەیەک دابێ کە شاد نەبێ مناڵ نابێ تووشی حاڵەتێکی کە خەمگین بێ بە هیچ شێوەیەک نابێ تووشی حاڵەتێکی کە فشار بۆ خۆی بێنێ نابێ تووشی حاڵەتێکی بکەی کە بۆ نمونە حەزی لە مەکتەب نەبێ ینی لە مەکتەب ڕاکە ینی سیستەمی پەروەردە وایە مناڵ زۆرێکە چوارچێوەی تۆزەی وشکی هەیە هەندێ دیسپلینەکانی تۆزێ بۆ منداڵ حەزم ناکرێن چونکە منداڵ بە زۆرێک لە زۆرەکانی یۆگێ یۆگی زگماکەوە تا فرێ ئازادە شادە دەیهەوێ بجووڵە دەیهەوێ شادی بکە دەیهەوێ یاری بکە نایهەوێ بچێتە چوارچێوەیەکەوە تۆش بە زۆر دەیخەیتە چوارچێوەیەکەوە و بەم شێوەیە بەم سیستەمە تۆ تووشی سترێسی دەکەی
وجياني او منداله بعقارش ترادبي بو يو قادله سي دله تو جينجيك بو مندال دروس بك با مندال جينجيك ابي لاني كم تاع 14 سالي لاني كم كي تاع 14 سالي او مندال شاد به يعني بشي زوري كاتا كان لتزيك دابيك فشاري لسرنبي واتا شاد به كا او مندال شاد بو مهم نیه خیلی دواره یا نخیلی دواره مهم نیه بس شهاده یک دگه بس شهاده یک نگه بدل نیایه او من دالا کسی چی سرکوتوی لیه دردسی باشا اگر لخوناخکانی سرطایی جیانی دا ایم فشاری بونه یعنی توشی سترسی نکن لیگرین لذیب یک دابه شاد به آرام به و تواناکانی ورده ورده گشده کن تواناکانی خویده ناسه و سپی راجه با آسانی رگه خویده دوزده ایو تبینی بکن زانه گورکانی دنیا هر اوانی که است ایم لساسری زحمت کانی اوان استلم استودیو دانشجویان و آم کاناتی لبردست معنا بکاری دینی نقصی پیدا کنی ولاد هر همویان مثلا بون منش چشیان لون نیکولا تسلا مثلا بون منا یا هر همویان سیر دکی هر همویان که سیر جیان نام کانی اند خونی تو لوکسانن که لوکسانن که یا ل آزاری چی زور و حاتون او آزار وای کدوم تو آنکانی اگه شب که یا لبی آزاری و حاتون من دالی گند بون من دالی جنگیشی سالم بون یا دیکو باوچان زو نماوا خوان آزاد بون کس نبود فشاریم ببینه با کو استاد دوگن که دیکو باوچی مرد حد سالی تمن بکتی من او فرصت لذت ندادم و هلی چی عالتونی بود من رقصا و من استایتر دست مدیو خو نکانی خم دکم استایتر بر باز نم علی بردم سیر که من دالی گل تمن حد سالی ام قصیر که بلا دایکو باوکم استاد عمردن بربزنا بعلى بردمي من دروم ودي خونا كان عندكم يعني بفي سماي تصوري امام من دال زول تمني كموا زول تمني كموا اقر في شارب ونهينين اقر سنوري بودانين اقر لي مثلا لجينجي يوغا دابي واتا يوغا بكا لزول بتمني كموا كاردك ابو خونا كان يخوي باشا لتمني بيست بيستو بيان صالي لبيني بيست بوسي صالي سي بوسي صالي كسر شي دياري سركوتويا تقريبا بهمو امان زكاني جيشتو بس ام فشاري كي ايما بو مندالي دينين بس سيستما كاني تر و بوارا كاني تر وايلي دكين كأم مندالا هتا الدمرية بدواي خونا كاني دار رابكا و رجي جي زور كمشي ودي بيني كواتا يوغا شرباب اجنو خايا بلا بينا قشتو يوغا بو مندال زور زور بسودا لحد بدر بسودا بلام تند بو مندالا كان بسودا اون دش بو دایکو باو که کان بسوده زمان ام قصانی که است کردم با کمی شو کردم چون که دبی زور قصاب کن که عزیزان وری بگرن او انا حموله مالی و جای هناسا لم حوت هش سال ده که مالی جای هناسا هی همو من با تجربه کرد یعنی همو من با او بینی و چون او دایکو باو که فرخواستن هی ما مستبیت لاتا من دالکشی بهنه بله فرخواز من هیا من دالکانیشان دگلیان دینو من دالکانیشان وقت دایکو باوکا کن من دالکا بیکا یوگا دکن بله اوی که زور سرنز راچشه اوی که او دایکو باوکانی که هاتون دستان کدو به یوگا بطیبت که هر دوچان هاتون هم دایکا که هاتو یا و هم باوکا که و بطیبتیش اوی که دایکا که هاتو باوکا که زور گرینه چون که باوکا که زور لدره ویا و کار دکا اوی دایکه که زیاده دکل من داله کن حال سکوت دکه او دایکانی که هاتونی او دایکو باو کانی که هاتونی یوگا هم کرده نمونه و آمازوره هاتون که توی تیم من داله کم عصبی من داله کم توره من داله کم لاسره من داله کم فجوله ترکیز کمی من داله کم بقسم ناکا من داله کم اودکا اودکا لمن داله تر داده من داله تر آزر داده یا من داله کم گوشه جیره خموکا تیکل نابه اودکا اودکا تو ما باشه یک دو سه چهار پنج شش ام پسند خالی جمردت چند دیان لخود ده هیا چند دیان لخود ده هن مثلا بون منه چند دیان لتو ده هن دلا اون دل من ده هیا دم باشه او حال سکوت هنی که تو دقل من دالا که دهن که چون چونین پرسیاری لده کم ملام ده تو سیر ده کم ریشه تواوی ام حالتانی لمن دالا که ده هیا لده که کل باوکا که ده هیا یعنی ریشه که اونش بیویسیان بله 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 کواتا است اما من هم زاره او بوک بوشی و کیسی من دالا کن تعریف سر دکین کسی جنی تعریف سر نبود بیانو منش من زور زوره دپیش دا یارم تی دایکو باو که کد دینه حالت ل دایکو باو که کد نمینه یا لواز بی کل احمن ل دایکو باو که کد نمینه اوتوماتیک ل من دالا کش دن نمینه باشه است من خوشم من دالا کم هی باشه است هندی حالت هی ل من دالا کد است کتی بینی دکم قل دب مال خم دست سید کم ل خم دعای او حالت اگه بمه لو دانه مینه دبی لخوم دانه یال یعنی کار کم لخوم دانه یال ما به کارم بو بی او سر کنه کم بلام تو بو وعده کی باشه
لا بۆ چونکە ئێمە ڕۆژانە بەریەک دەکەین دەگەڵ یەک دەژین ئێمە دوو مادەی کیمیاییین پێکەوە تێکەڵ دەبین کارلێک لێک دەکەین باشە هەمیشە ئەوەی بەهێسترەکە دەبێ خاوێن بێ بۆ چونکە ئەوەی بەهێسترەکە ئەوەی گەورەترەکە ئەوەی کاریگەرترەکە ئەگە خاوێن بێ ئەوەی بچووکترەکە خاوێن دەکاتەوە دەگەڵ خۆی نایڵە پیس بێ بەڵام کە گەورەکە پیس دەبێ گەورەترەکە پیس دەبێ نائارام دەبێ ناجێگیر دەبێ زۆر بە ئاسانی ئەوەی تری وەک خۆی لێ دەکات کەواتە ئێستێ بە پلەی یەکەم دووشت زۆر زۆر گرنگە و دنیاش بەرەو ئەوە دەڕوا هیوادارم ڕۆژهەڵاتی ناوەڕاستیش بەرەو ئەوە بڕوا چونکە ئەگەر ڕۆژهەڵاتی ناوەڕاست بەرەو ئەوە بڕوا کێشەی سەرۆکەکان زۆر ئاسان دەبێتەوە چونکە بارودۆخ بە پلەی یەکەم ئەوەی گۆڕانکاری زۆر ڕشەی بەسەردادێت لە داهاتوودا بارودۆخی سیاسی و بارودۆخی ئابووری خەڵکە و گۆڕانی ڕشەی ڕوودەدا ئەگەر ئێمە یۆگا بەرینە مەنهەجەوە و لە منداڵێەوە کەسەکان یۆگا بکەن و ئەو هەموو خراپ حاڵی بوون و خراپ تێگەیشتن و قسە بێ بێبنەمانەی کە خەڵک لەبارەی یۆگا دیانکە ئەوانە ئیتر دەرکەوێت کە وانە یانی هیچی وانە و سیستەم نابێت جۆ بەم قسانە بدا دەبێت یۆگا برێتە ناو منهەجەوە و چونکە یۆگا ئەمانە نیە یۆگا علمێکی پەتێ زانستێکی پەتێ زانستێکی خالسە پەیوەندی بە هیچ بوارێکەوە بە هیچ شتێکەوە نیە پەیوەندی بە شەخسی تۆ هەیە دەڵێت تۆ لە جەستە پێکاتووی لە زێهن پێکاتووی لە ئیحساسات پێکاتووی لە وزە پێکاتووی خۆ لە خۆڕانیت تۆ ئەمانەی بۆیە هەیت ئەوانەت دەبێ بێکەوە هاوسەنگ بن دەبێ بیان ناسی دەبێ بزانی چۆن کاریان دەگەڵ بکەیت ئێمە گەل لە منداڵێەوە یۆگا بەرینە ناو مەنهەجەوە و منداڵ لە منداڵێەوە خۆی بناسێ تواناکانی خۆی بناسێ فێر بکرێ ئیش بە تواناکانی خۆی بکە باشە بزانە چەند گۆڕانکاری ڕیشەی لە ماوەیەکی مەسەن دیاریکراوی 50 ساڵەدا ڕوودەدا لە کۆمەڵگاکاندا کەواتەوەی کە زۆر گرینگە ئەم دوو خاڵەیەشیان ئەوەیە کە یۆگا بڕواتە ناو مەنهەجەوە بەڕەسمی لە هەموو بەشەکان لە هەموو بوارەکانی تر زیاتر دەبێت گرنگی پێ بدرێت چونکە لە هەر هەموویان گرنگترە لە هەر هەموویان گرنگترە دەبێت لە هەمووان زیاتر گرنگ پێ بدرێت یەکەم بێ دوو دەبێت هەموو دایک و باوکێک هەموو دایک و باوکێک و هەموو نێرومیەک کچێک و کوڕێک پێش زەواج کە بڕیار دەن زەواج بکەن دەبێت یۆگا بکەن هەموو نێرومیەک پێش ئەوەی منداڵ دروست بکەن دەبێت یۆگا بکەن حەر هەمووی هەموو دایک و باوکێک دواوی کە منداڵیان بۆ لە دەستیان دەرچوو یۆگایان نەکردووە دەبێت یۆگا بکەن ئەگە دایان هەیە منداڵەکەیان سالم بێ منداڵەکەیان سەرکەوتوو بێ منداڵەکەیان لە داهاتوودا مای شانازی خۆیان و کۆمەڵگاکەیان بێ حتمەن دەبێت ئەو کارە بکەن مامۆستا باز لەواکەی کە دایک و باوکەیە کە لەگەڵ منداڵەکەی خۆیەت لە کۆبوونەوەکانی ئێوەیە لە یۆگایە بەشداری ئەکات چەند جۆرێکی جیاواز یۆگا هەیە ئەو منداڵە هەمان ئەو یۆگایەکە کە دایک و باوکی یەکەن یان نەخێر ئەمە ئەم منداڵەیەکە جۆرێکی جیاوازە منداڵەکان لە جەستەیان لە گەورەکان ئامادەترە بۆ یۆگاکردن و هەموو ڕاهێنانەکانی یۆگا دەتوانن بکەن زۆر بە ئاسانی هەتا ئێمە حاڵەتی جەستەیمان هەیە هەر بە ناوی منداڵەوە کراوە منداڵ خۆی هەندێک حاڵەتی جەستەی هەیە هەندێک شکل و شێوە بە جەستەی دروست دەکا باشە هەندێک شکل و شێوەی بە جەستەی دروست دەکا ئەمانە هەموویان وەرگیراون لە منداڵ و کراون بە ڕاهێنان لە یۆگادا مەسەلەن بۆ نمونە حاڵەتەیە منداڵ لەسەر پشت دەکوێرد و قاچی دەگرێت بەرزی دەکاتەوە لە یۆگادا بەمە دەڵێن حاڵەتی منداڵی دڵخۆش منداڵە کە دڵی خۆشە مرتەعاب وەک چۆن پشیلەیە کە مرتەعاب لەسەر پشت لە ماڵەوە پاڵ دەکەوێتەوە منداڵش کە دڵی خۆش پاڵ دەکەوێت قاچی دەگرێت و قاچی بەرز دەکاتەوە ئەمان باشە ئەمانە هەموویان زۆر ئاسانە هەیە یانی حاڵەتی جەستەی هەیە لە منداڵ وەرگیراوە منداڵ دەتوانێت هەموو ئاسانەکان هەموو ڕاهێنانەکان لەگەڵ دایک و باوکی بکە و لە دایک و باوکی باشتر بیکە ئەوەی ئێمە لێرەدا دەبێت بیکەینەوەیە ڕوانینمان بۆ منداڵ بگۆڕین منداڵ نییە دەبێت ئەو ڕوانینە بگۆڕین ئێمە پێمان وایە منداڵ بۆ نمونە ئەوەی کەمە پێداڵی منداڵ پێمان وایە جارێ لە شت تێناگا عقڵی بە هەندێک شت دەرگ ناکە هەندێک شت ناتوانێت بکات بە فێچەوانە وانە منداڵەکان کوتم چونکە بەشی لۆژیکیان نییە ڕاستەوخۆ وەردەگرن یانی زۆر زۆر مهمە من خۆم منداڵەکەی خۆم تا ئێستا پێم نکتۆ وەرە یۆگا بکە یانی تا ئێستا تا ئەم لەحزێ بەس خستومەتە ناو ژینگەکەیەوە کە خستومەتە ناو ژینگەکەیەوە باشە هاوڕەکانم دەزانن لە ماڵی یۆگای هەناسە ئێمە
صاصان من هبو واتا دانشتني معني من هبو باشا اللي هو لك جوري شي تل زيادة هي لسروا أو لبي ياري كردو دو اي كصاصانك كتابو الشو بمنكتو باوك فلان قصاد زور جوان بو تم باشا تو خو تون جود لي بخوتو اللي جوري كي تل ياري تكلو نا بردوام كي ياريم تكلو جوري شم لاي توبو اگ برد راستی شد کم خالصی شد زن برد دوام یعنی من هر آسانه اگر دیکم هر آسان جد دیکم هر قصه اگر دیکم او است لبریتی ببی بو لبریتی چون که توشی استرس من نکرد نمک تو ورد دانیش یار راهنان بکه یا ورد دانیش جو بگره باشه پس مت ناوجینگ که او من دال خود آگاینی نه خود آگا چوار دوری خوی حال دم جه چوار دوری خوی حال دم جه ود او هل مجينا حد شيك بيه دبيتا بروغرام سبي روجيه لسر اساسي اوه بير دكاتوا زواز دكا بزنس دكا درس دخيني دي دروها مشتك باشا استا باشا همو داي كوباوكا كان وقيه منين ام جينجاني اي دبيت سبكن دبي من دالكان دقال خوان بينا جينجا يوغا ومهم ليه لبدا دني شيا يوغا دكا او خالة شيك زور جرينجا ام موضوع زور زور علمي زور زور زانستي مهم نيست بس ايوا وكو دايكو باوتشيك اگر من دالكتان دقال خوتان بيان نأبي گرينج نيا لپنا ايوا يوغامات يقرات خاو يوغادكا يان لنا غولك دا بخوي آزاد دا بيالا سوسيك دادني شيا بخوي خوي بيارك مشغول دكا اصلا گرينج نيا اوا گرينج اوا لجينجا كي دابي كالجينجا كي دابي او حالي دمشي دوائي ماويك ورده ورده لجاني دا رنگ داداتو استا من دالك ايما خوي زار خوي بدل خوازي خوي دي تناو كورسوا يوغامات اقرات خورا هنان دكا حتى اول لحظه حظ تشيش دبيني كتشيش نبيني يوغامات كي كودا كاتو دروا دوي اوي خوي دكا اما باشترين جوري پرورده كي يوغا زور سورة لسري دل من دال دبي يك عزاد بي دو لجنگي چي سالم دابي سي راستو خوش دي فيرنكي خوي هالمجي خوي ورغلي لجينجي علم دابي لجينجي زانس دابي لجينجي يوغا دابي خوي بدل خوازي خوي ورغلي خالتي تركا زور جرينجا و لحد بدر استراتيجيه اوش اوياكا لمن داليوا ذهنيتي من دالتون لسرتي راديني استهندق نتوهن لدولو برمان لمن دالي والذهنيتي من دالكان يعني شوفيني باردينن و شوفيني باردينن يعني هل لمن دالي وفيري دا كان رقي لكرد بي يعني خاتش كردستان خاتش اوانو دابي ليب لكردي بستينو مثلا بون منه هاو تشاشكا برعكسي شو همو كزاوة دزاني باشا لمن دالي ومن دال شوفيني باردينن هيا لمن دالي ومن دال ايديولوجي باردينه مثلا ماركسي باردينه مثلا مسيحي باردينه اسلامي باردينه او باردينه باشا لمن دالي او ايدي دكا يعني ذهنيتي وشناسي ذهنيتي لمن دالي وتياري دكا نقلبي ادا و اما خطري شي زور قوري ببليكم لسر خودي من دالك لسر جاي من دالك يعني تو وقت يقوم من دال ايديولوجي يعني شوفيني يا بحر حال او سن ناسيوناليستي بي ماركسيستي بي اسلامي بي رقص برستي بيت حد ديني بيه غير ديني بيه علمي بيه غير علمي بيه خطر بو او من دعلا نابت و امكار دقل او من دعلا بكي اي تبكي دبي جنجي شي بو برخصيني كالذهنيتي او من دعلا يونيورسال بيه يعني قشتي بيه يعني جيهاني بيه يعني قردوني بيه باشا لمن دعلا والذهنيتي او من دعلا بجوريك بيه ذهنيتكي جيهاني بيه ذهنيتكي ايدولوجي نبيه سپیروش که آمدن دالانه ذهنیت یعنی گردونی بیه خوکار بشویی چی زور خوکار و عصایی سید که ململانی رقصینه ما و ململانی نتوینه ما و ململانی سیاسینه ما و ململانی دینینه ما و ململانی هیچ یک لوم ململانه آن نماآن آو آن همویان کبون خاموش بون بگشتی رقیمیه بله بگشتی ذهنیت که سید که ذهنیت که گردونی یعنی چی یعنی چی ذهنیت کی گردونی یعنی عقلیتی گردونی یعنی چی یعنی اویکا خویو اوانی تر به یک پکیز ده زانه کس باشتر نیه کس بلا بلا. خرابتر خویو اوانی تر به یک پکیز ده زانه باشه اوی بو خوی دی هوی بو اوانی شی ده باشه استا ایما پروردی کردوانی خوشبختانه پروردی کردوانی بلام لو چند ساله لت لا سيسوار دهي لو بيشوه رو تيك دستي بيه كردو برعال من دالان با عقاري ايدولوجي ده پرورده ده كن وش كاتيه سن سالي تره وش قران كاري بسر ده مهم نه بلا
كردواني بلام لو ناتسيا نتوهايا من دالكاين لس او باردينا يعني بي دالتو جياوازي لو تو لسر ابي تري تو زياتري لو ويتر تو او تري او او هيتي تو بلا بلا او بردي تو دبي حاكمي ابي تربي تو دبي تصلاتي او ويتر بدس تو بي تو دبي باتشاي او بي تو دبي سروشي او بي باشا او هيا اجا سبيرو جي ايما بتوانين لجينجي يوغا دا من دالا كان بروردكي جينجي يوغا بزوريكا كيونيفرسالا كجشتيا كجيهانيا باشا كجردونيا او كسي كيوغاش دكا هر ذهنيتي جردوني بعدت ولا من الملانانات يتدروا من الملانانكا باشا لما الملانات يتدروا ودقابه هي صيك دقابه حاليك دقابه انرجيك باشا دقابه قدرتك كهيش كزنات يعني ظلمي لبكا او سرسو ببيع ويكا ظلم لكسكا ما في خوشي بو تشك الاخويا والشابولي ظلم بلا منكته كتو الشابولي ظلم لاخوته بلا منكته ظلم شي اللي ناكري بو مهم من دال من دال لجينجي يوغا دابا مكتبه كان بجوري بنا مكان يوغا ديزاين كرين بلا ومنهج يوغا تيدا زالبي واوجينجي كيوغا بيجنياري كابو من دال فرهم بكري بو او مجموعه السودي كباسم كر بيبيني وهروها لحمي مهم تر ذهنيتك جلدوني زور زور سپاس زور زور پشحال بین سپاس با برزداری کردن در پروگرامی زور سپاس سپاس با آمده بونه